شاگرانی خوشویست بخیر بینو بو آلقه چی دی که برنامه راویج لراویجی امجارمان دا میوانه کی خوشویست من هی که جعفر شیخالاسلامی ماموستای زانکوی کارلتن لکانادا لزمینه درزگوتنوی زمان انگلیسی به مبستی اکادمی اما زور خوشحالین که بانگشتنی اما قبول کردو حتی برنامه راویج که جعفر زور زور بخیر بید. زور زور سپاس. زور ممنون بو بانجستن کردنی ایوا. زور بخیر بید. بله ایوا تیزی ای ماستر کتان تیزی بلین سروی لیسانس یا فوق لیسانس تان لسال 2001 پیش کشی اوزان کوی کردو. بناوی لگدانوی چی رخنگرانی ای بلین دق یا لگدانوی چی رخنگرانی گوتار یا دیسکورس. پاشان لزمینه ای پیوچارانی دو روزنامه بوا به مسئله کرد لزمان اگده که سیاستی دروی بلین امریکا و کانادا لدجی بلین حرکتی کرد بوا بو پشتیوانی لبلین رژیم لعراق و دواتر وابزام نوی تیزکه اوه که جیاواز دخوازکانی دونیو شرکرانی آزادی امرو باشه لسرته او پیم خوش بزام که چون بو او بابت تن حال بجرد وکو همو کردی که با خمینت و که و به منش برش به حال خم همیشه اوندی بوم کرده لو خم دعبومو حاولیشم داو اگر شتکم لذت ببیکم لانی کم بود در برینی هستی خوشم بوده من خریدی خوندنی زمان وانی بوم زمان ناسی بوم لا کارلتون پاشان که دوره ما مستعیتی زمانم تواو کرد درج وطنوی زمان ایتر کوتم بیری ورگرتنی فوق لیسانس کم یا ماجستیر کم لبیری او دابم که چیب کم بلام دمزانی شتیگ دکم که هم پیوندی با زمان و حبه هم پیوندی با کرده و حبه پاشان من رابردوی کار کردن ل میدیاشم ده هیا ل رادیو ده کارم کردو نزدیک 5-6 سال کاتی خوی ل کردستانی روش حالات آوانه هم وی دست اند دبی کواب ولشته ده گرام که هم میدیای تی دبی هم زمانی تی دبی هم کردی تی دبی ایتر کوت ما او بیرا دیار زمینم هبو پیشینم هبو اوی که لسر میدیا خشتم خوند بوا بلام نک بشه وی چی جدی و سیستماتیک پاشان چون کاری چی بکم که برک تازه به لواده گرام میتر تماشام کرد ما مستایک من هبو پروفسور اگل کارلتون که استاج لویا خاتو لین یانگ روژه کروار لگلو قصنده کرد و تی من کورس کمی بونای بیگری و ابزانم پیت خوش دار بیتر او کورسم که گر اوه بو شی کرنوی رخ نگرانه گوتار ایتر پاشان من حاتم اوام هنا لسر نیویورک تایمز و روزنامه چی کندی که بزنم چون باسی کردی روزاوایان کردو کردی باشور کردی باشور لدو قناق دا سال 88 که عراق هر دوستی امریکا بو بلام بر جواندی امریکا لو دانه بو که دفاع لکرد بکا زور بزاقیش دتوانیم باسی قناقی انفالو حلب جبکین او روداوانه بلام پاشان اوا لبرامبر سالی 91 داران گرد که سالی 91 روزنامه نیویورک تایمز یا گلوب ان میلی کانادا که خویان با بیلاین دزانن که دلان روزنامه گری روزاوایی بیلاینه ده به بیلاین باسی بابت کم که سالی 91 چون باسی کردی باشور دکن باشه که زفر امتزانین لهندک چمکو بلین مفهومی ای زانستی یا بجی مثلا همو بوارکانی زانست دا به شوی جور به جور ورده جر دره او تنیا با زمانی کردی در بازنا بلن زمانی فارسیش دا هر وایا لسر او بلین چمچی ای کونسپتی یا معنی دیسکورس که لیر دا او باستان که کتان گوتار یا هندگ جار به خطاب دا کتره هندگ جار با گوتار دا کتره به گشتی او چه تعریفه پیناسه اگ دتوانه لیه وشه دیسکورس بکن لکردی ده
دیسکورس لا بال انگلیزی دا بلم دو دانه تعریفی بن گوره هن دو دانه زور باو یو چن او یکاته که بو وینه دلن او دیسکورس لیبرالا ما بس تان او بیرو فکری لیبرالی او قصه که کترا یا او نسراوی که کترا و یا مثلا او دیسکورسی تازه دموکرات کانه یعنی چه و بیر کردن ولی را دگه یعنی دیسکورس به معنی چوارچوی فکری او معنی چتی که زور باو به تایبل لمیدیا دا بلام اوی تریان دیسکورس به در برین شو در برین من لا تزکی خوم دام من به معنی شو لکارهنانی زمان شوی در برینی چمک معنا بیرو باور او دیسکورس جا لوش زیاتر هر زمان نگرته و بلکو لوش دچت سرتر بوینه وینه دگرته و گرافیک دگرته و اگر مثلا چاول روشنامه بکن حال بد من نهات مثلا لیک دانوی وینه و اوشتانش بلام اوش دتوانه بگرته و کوابو دتوانه بلام دیسکورس بکرتی همو او بشانی همو او علائم نشانه و سمبول وشتانه که دست ددن دستی یکو شتیک در دبرن او دیسکورس او گوتاره باشه ایو تیزکتان بپی لیگدانوی چی رخ نگرانی خطاب یا گوتار یا دیسکورس نوسیو او بخوی لزانستی لیکولی نو دا یعنی بلایم او پیوانه شتی چی نوه ونیا؟ زور نوه بلا تقریبی لأدب انگلیزی دا او پری یعنی یکمین کارکان ل ک پیان د گود او دمی کریتیکل لینگویستیکس بل یعنی زمان ناسی رخنه گرانه زمان ناسی رخنه گرانه یکمین کتاب ل سال 79 دا بلاو بو ل لان راجر فاولر انگلیزیا ایتلیو و دستی پیکر بلام ل ماوی د سال را بردودا اما گوراو زور زیاتر پری گرت پیان گود او جاد شیکر نوی کمنی جنابتن پی جوان تر شیکر نو یک دانه وک د گورم شیکر نو رخنه گرانه گوتال بل جوازی لګل دیاره یک دانه وی دیسکورس لمیجه هیل اکادمی دی بل زول لمیجه هندیک پیدلن یک دانه وی متن یک دانه وی دق اول لمیجه هی بلم جوازی او شیو کلاسیکل یک دانه وا لګل کریټیکل چیا رخنه گرانه یک دانه وی رخنه گرانه زورتر به معنی که شتیک زور بزقیلی چند زیاده کاته و ایو جواب او کسانی که لو بارده کرده کن دیدی که روانگی شیکرنوی رخن گرانه گوتاره و بتابد او رخن گرانه زور گرینگه او رخن گرانش بمعنی و نمانه لعدبیاتی چپا ودیه لنوانری امروشی یورهان هابرماسی المانیه زور باو بنی و بانگه استا او وکو پال پشتی او روانگی رخ نگرانه اوانی اوانی لو بارده کردکن وکو فرکلاف و توان وندایکی هولندی و همو امانه زور ججر تأثیری فلسفی و فکری او دان که باو مانه ایا که تک تو دقیق لگ داده او بز لگ دانه او که بز نیه دبی اکامش بدسته او بدی اکامه کچی همو گتارک همو در برینک ایدئولوژی چی لپشته ویا او لري که لیک دانوی رخنه گرانه زیاده به تو لیک دانو کانی تری دق که پشتر باو بونستاش هن بلا ما وان بز لیک ددن او بز نالن هوی او چیه که مثلا اگر تو دلی نوسر او شو در برینه هبوا او کرتی گرامی رکیتی او شانه بکاره ناو دی باشا بو وای کردو لیو اوان را دوستن دلن نازانین بز رانگ رخنه گرانه نتنیا لیک دداته و بلکو تعبیریش دکا بلکو دلی بوی هیا کنوسر او مبسته هبوا بو مبسته سیاسیه بو برجواندی اکونومیه بو برجواندی کوملایتیه باشه ایوه او مسئله تان یعنی بلین او پیوانه تان چون دابزانده سر او بابتی که حالت بجارده بو مبسته موه که بو شوه که روزنامه کانی او دو روزنامه که باستان کرد گلوب اند سان و نیویورک تایمز باسی مسئله کردیان کردو چون تان یعنی هنا سری که او باو شوه شی بکنه و یعنی باو میتودی که کالتا بجرد من حتم اندکس یا بابلین فهرستی
همو او وتاراني ديارا لدنيا اورودا برغا سانترا با كمبيوتر همو او وتاراني كلي نيويورك تايمز دا هر وها لا جلوبال ميل دا جلوبال ميل ببر كم سان ببر سانیش معنی البته کانادا. بالام سان زورتر پروینشالا لال پاریس گیا که باز گلوبال میل توایی کانادا. بویش حالم بچر چون کی توایی کانادا بود. برحال او تارکانم دوزیه و دو او تارکانیک جار زور بون. بو میش بو بوی که لبروی کتیا ذکر بو فوق لیسانس بو ماجستیر او ماستایی که شرپرستی او تزی دکر و تی پیویز نکه اما چند سال کات دخانی و بو او نبی او رنگ بو دکتراش تی چی واباش بی. برحال حتم خلم بجارد. بله. اوی که پیدلن حل بجاردنی لگوتره. بله. اگه بتوانم اوی راندوم سامپلینگ. بله. بو اوی هفده سی و پینج سردیرم حل بجارد. چون که من دو دانه لگ دانه هم کرد. یک سردیری سی و پینج و تارم حل بجارد. بچاو بستنی تر. بله. سیستم که یک جماره بندی دکره و پاشن به پیو جمارانه. دلایل مثلاً هر جمله یکی بجود توابو هلند دگر می‌تونه نزدیکی چونه عوض درد که پسشان هفده و تاریشم حال بجات هفده خبر هفده دنگو باس به توابی. یعنی او می‌تونم کلگ ورگرد. اول تنه هر دنگو باس یعنی بلین هر مثلاً. بس دنگو باس. بس دنگو باس و نگ. ادیتوریال آشتانه نه. نخیر آشتانه نه ادیتوریال و بشی سرنوسر و آوانه نه. بس دنگو باس. لبر اوش که اگر اوانی ترم حل بجار با او جور لیک دانوانا لیک دروا یعن لیک حال روا دبی زور دبی انصافیه به براستی میتود یک که با لیک دانوی دنگو باس کلک ورده جیره با اویت راز نیه دبی هنده گرانکاری تیدا بکره دیسانیش چون که بز تیزه چی فوق لیسانس بو هر ما مستاکم دیویست زورتر وانه که کم میدانی کار کم تنگ بر ترپ کم بو آواک زور ترپ مسیر ورد کاری هر آواج بو به هوی آواک آوا تنگ برم کرد پاشی آواک آم حال بجارت استاد داتا کم هیا و تارکانم هنی تر دانش مسیر لیک دانه ولی او تارانه که علت امجان لپش دا ل او روانگی بو که بلین هلو مرجک دا که سیاستی داره وی آمریکا و کانادا او لا علی گری دکل ل رژیم عراق. بله. دوایا لپش دا لو بس لو یعنی لعنتان کولی و بپی او پیوانی ل لیک دانوی رخ نگرانی گوتاریا. بله. هر دوکتام بیک او کرد یا چاو چون. تکلاو با. بله. یعنی لیودا من بستم زور آوان و هوا ول کامیام کم کامیان نکم. بله. مشتی چی عصای چون که هشت او هزو تره. بله هشت و هشتم دبی کرد بیه. البته هست دو سه سال تیپ ریو براستی. بلام او خاله زور گرین نبود لیک دانه و کده. اوی که گرین بو باشه است داده که هیا دی چونی لیک داده او. زنیاری که. چون که هر اوی که بیخوانی او دو تعبیر لیک خودتو دی هم کس دتوانه او بکه. نه تنی اوی که هم کس دتوانه بیکه یا بابلین زور بیکس. بلام لیک دانه و که انصافانه نه منصفانه نابیه لعنانه نابیه باشه لسر او بلین نصروانه یا او دنگو باسه که لو روزنامه دا بلاو کرابو بپی او پیوری که کتمان یعنی لیک دانوی رخنگرانه ای گوتار اول پیش داتا مشای چتنده که چیو چی او خالانه که پیم خوش آوه یچین گرامه زنجیره رزمان رزمان بو معنی که لیک دانوی رخنگرانه دق سرتاو دگری ل بوچونه چی زمان وانی جالی ریکا تئوری گرینگا دلیک دانه ودا دبی پالپشت تبه یعنی وان هلا خو قصنا کن مایکل هالدی زور بنی و بانگل و بارده که دتوانیم بلین برای نگبره هاو کات لگال چومسکی بلام لیز بان ناسی زمان ناسی رجایی نخته دگورد ری روتکی ل چومسکی ایش مایکل هالدی که استرالیاییه او پیوایا زمان کردوی چی کمالاتیه زمان بس بریتینیه لهندیک ریز کردنی سمبولو یاساو اوه بلکو کاتیگ ایمه ددوین ایمه کردوی چی کمالاتی دکین براستی ایمه شتیگ دکین اوه کوان پیدالان اکسیونه زمان قصه کردن یا نوسین لبر اوه
بۆیە دەڵە هەموو شتێک کە دەگوترێت ئیدۆلۆژیەکی لە پشتە هیچ شتێک تەنانەت ئەو پێی وایە سڵاو و مەرحەبایەکی بەیانانیش کە لێکتری دەکەن ئەتۆ ئەگەر سڵاو نەکەیت بە هیچێک دەڵێت حەزر لێ ناکەم ئەگەر سڵاوی لێ بکە یانی هات باشە ئێستا یەکەمی گرامێرە گرامێر یەکێک لە شتەکان پێی دەڵێن ئەوەی کەم پێی دەڵێن گرامێری تێپەڕوتیانە پەڕ ئەو پێی وایە ئەگەر ڕستەی تێپەڕ کەلک وەربگری ئەو دەم ئەوە گرینگە کە چاو لێ بکە لە دەنگ و باز دێڕ بە دێڕ بزانی چێ فاعیلە کارایە چێ کارایە پاشان کارەکە چییە بۆنەوەی بۆ وێنە ئەگەر کورد لە ڕستەیەکدا کارای ئەو ڕستەیە پاشان چ کردەوەیەک دەکا چ کارێک دەکا هەر قسە دەکا یان کارێکی فیزیکی دەکا کارە فیزیکی چییە کوشتنە یان کوژرانە ئەوانە هەمووی گرینگە پاشان ئەوەی کە کاری بەسەر دێ ئەوەی کە مەفعولە دەکەوێتە بەرکار دەوێتە بەرکارەکە ئەو ئەو چێیە نەتەنیا چێیە نیشاندراوە نمونەیەک ڕارز دەکەم بۆ وێنە دەتوانی یەکێک بڵێ پۆلیس چوار کوردی کوشت بەڵام ئاینی ڕۆژنامە ڕۆژنامە نووس دەتوانێت تەواو بیگۆڕە بنووسێ چوار کورد کوژرا نازانی چ کوشتن ئەوە زۆر گرینگە ئەو یەکێک لەوانەیە لانی کەم ئەو ڕوانگەیە پێی وایە ئەمە زۆر گرینگە ئەوە لێرەوەی کە ڕەخنە گرانەیە ئەوە یەکیان پاشان دێینە سەر چەندین بابەتی تر یەکێک لەوان من چاوم لەوە کرد کە بزانم لە ساڵی ١٨ لە بەرامبەر ساڵی ٩٢ دانا چ بە کورد دەڵێن چۆن باز وەختێک کاتێک ناوی کورد دێنن چۆنی ناو دێنن دیارە جەدوەل هەیە و ئیترەوە هەموو نووسیوە بە ژماردە لە هەموو وتارانەدا وا دەرکەوت کە زۆربەی کاتان لە ساڵی ١٨ کە جوڵانەوەی کورد بە قازانجی سیاسەتی دەرەوەی ئەمریکانیە کورد یان یاخیە پێی دەڵێن یاخی یان جیاوازی خوازە یان سەرهەڵداوە مشکل لە دروست دەکا گیر و گرفت دروست دەکا لە ناوچە ناوچە دەخاتە نائارامیەوە لێرە دەتوانی نێوی پێناسەینی پێناسەکردنی بابەتەکە بڵ ئەوەش بەشتیتی باشە یەک گرامێر یەک پێناسەکردن ئەوی دیکە ئەوی تر هەڵبژاردنی وشە نمونەیە کە دیسان عرز دەکەم بۆ وێنە لە ساڵی ١٨ کوردستان ناوی نییە نە لە گلۆبن مەیلدا نە نیویۆرک تایمزدا تەنانەت بۆ یەک جاریش شمالی عێراق نۆردن عێراق عێراقی نۆرث دیسان کە هەر لەوانەیە شمالی عێراق بڵێن کوردەکانی عێراق ئەگەر ناوی کورد بێت زۆر ئەو پەڕی کوردەکانی عێراق بەڵام ساڵی ٩١ کوردستان زۆر دەگوترێت ئەوەش هەموو مەبەستیان هەیە جا دێنەوە سەرەوەی کە دەی ئەوە گرنگایەتێک ئێمەرە چدایە بابڕۆمە سەر شتێکی تر خاڵێکی تر کە چاوم لێ خاڵی چوارەم زۆر گرینگە ئەوە کە لە دەنگ و بازدا بزانی چی قسە دەکا چی قسە دەکا بۆ مانایەکە زۆربەی کاتان وچی دەزانن دەنگ و باز کاتێک ئەعتباری زۆرتر پێدەدرێ خەڵک زۆرتر بڕوای پێدەکا کە قسە لەگەڵ خەڵکی تریش بکرێ کە یەکێکی تریش قسە بکرێ کە قسە بجێردرێتەوە بڵێن فلانکەس سەرۆکی فلانیش ئاوا دەڵێ بە پێی گوتەی فلانکەس کە چاو لە ساڵی ١١ دەکەی ١٨ زۆر کەم وایە کورد دەنجی بێ دار دەنجێکی هەبێ پرسی پێ بکەن یا وتیۆجێکی لەگەڵ بکەن لە چەند شوێن هەیە بەڵام ساڵی ٩١ کورد دەنجیان زۆرە کوردی ئاوارە قسە دەکا سەرۆکەکان قسە دەکەن پێشمەرگە قسە دەکا قسەیان لێ دەجێڕنەوە ئیعتباری پێدەدەن خەڵکی زۆرتر گوێ دەگرن لە کۆتاییدا یەک شت هەیە بڕێک بۆم زەحمەت بوو بەڕاستی بیکەم بە کوردی ئەوەی کە ئەو یەکێک لە بیرەوانانی ئەو بوارە پێی دەڵێ ئۆڤر کمپلیتنس تۆن ڤان دایک دەڵێ کاتێک کە دەنگ و باسێک دەبینی هەندێک جار هەواڵ نووس لە ئەین لە دەنگ و باسی سەرەکی خەریکە لابدا شتێک باز دەکا کە بەڕاستی بەبێ باسکردنی ئەوەش دەنگ و بازەکە تەواو مانای خۆی هەبوو جاوە لێرەیە خوێنەر دەبێ و شار بێ لێرە مەبەستی چێ بۆ وێنە یەک نمونەی بچووک ساڵی ١٨ پەیتا لە زۆربەی دەنگ و باسەکاندا بە تایبەتەوەی نیویۆرک تایمز تەنانەتەوەی ئەوەی کەنەداییش پەیتا باسی ئەوە دەکرێت کە هەتا باسی کوردی باشوور دەکرێت باسی ئەوەش دەکرێت کە کوردی باشوور لێرە و لەوێ کوردی باشوور پەیوەندی باشی لەگەڵ ئێران هەیە
ایرانیش او کاتی دیاره یکی لنا حسترین رژیم مکان بول روانگی سیاستی دروی امریکا و بلام سالی نو توی کتاب لکی هیز کردی کانی باشور هر پیوندیان لگل ایران هیا نیوانیان هر خوشه بلام باسش دیوان نکره لبرای اوی که خلچی امریکا باش دیوان نزانه باج نیست با دی یعنی مجموعی اوانه گشته اوانه دکره پی بلای که پیوانه ای لیگدانوی رخنگرانه بلا اما چند خالن زور لو زیاد کرد بلا بومن بز بو اوانه اما لتیزه کم دا اوانه دم کلگ ور گرد باشا آکامی چی بو یعنی آکامی آکام بلا یعنی لو لیگدانوی دا که بشوی چی دیار لیب راوانه جنا بلا به هر حال باسی او دکره تاو جگه کمن لبیل مخن بتمو اویج اوی که بلین دزگای چاپمانی به گشتی یعنی امراض میدیای گشتی لولاتانی که سیستمی دموکراتیک شان هی اوانه هر چون یک به آخرکی هر اوی که براستیش به شویگ لشوکان زمانی حالی او دسالات و قدرتن که حکومت دکه یا سیاست برای و دبه یعنی اوه با گشتن یا نه لو بارده بلا من بوم در کود که سالی هشتا و هشت چون که لانگری کردن لکرد با قازانجی سیاستی دروی امریکا به تایبت نیه چونکه اودم عراق هیزی چی زور نگوی که تواجه مطمئنه بی او کاتیج امریکا مطمئنه تواجه به عراق نبو بلام هیزی بو لبرانبر ایران دا حساب بین لسر دکر امریکا پیوابو به پی زور به بوچونی زور کسان امریکا پیوابو عراق دتوانه او شغنشین کانو ولات بچوکانه بپارزه لبر هیرشی ایران و دتوانه تناند ایران کسب که که وچی دیتمان 8 سال یارمتیان دا که شرید اگل ایرانی کره ما حاشای لی نکره لو هلو مرجی چی آوا دا دیاره امریکا پی خوش نیه که کرد بجشتیک بگایان لینگری لیب که میدیاش به پی سیاستی دروی امریکا دنگو بازه که دنوسی سالی 91 که بقصه جورج بوشی گوره بابی ما بستم بابا که که و تی هیتلری تازه با صدام حسین ایتر اوکاتی با کردیان حال گود که چاول دنگو بازده که کرد زور قصه ده که کرد دلاوی نوا دلن کرد مظلومه ناوی کردستان دین بوی که کرد زیاب کنوا لعراق بلنوا دتوانین ایما دستی تیوردین چون که جاوازه ولاتی جی جاوازه بلامس او نکتانه زور زریفن بلام سالی 88 اما شمالی عراقه اگر ایما دستی تیوردین دستمان لا کاروباری ولاتی چی سر بخور دا کوابو نابی بچین پیوان دیکن آوا من دی بینم باشه لزمینه روناک بیری دا یعنی لروج آوا بتاویتی لکانادا لسر او بوچونه یعنی او بوچونش تیگ نیخو تسبیت کرا بیوانی یعنی ممکن دیتنی جواز هبه که اول که لهندگ جگه دا گوتوی که مثلا چاپ منی و میدیا وکو بلایم هزه کی چوارم راستی لراستی دا سر بخوی لده سلات سیاسی بلان بگشتی او فکره چونه یعنی لا بواری اکادمی ده او فکره ورجی را و یا پیان وحای که نخیر وکو مثلا چامسکی او که استاد زیادتر باسی چامسکیش بکن دواتر بلا سه دتوانم بلام زورن بوچونه کن بلام سه بوچونی زور زقن یچن وکو نوم چامسکیه حالبا دیتریشن زورن بلام چامسکی زور بناو بانگل و بارده که پیوایا وچی اشارت پیکر میدیا زاری دولتا زاری سرمایه گوره زاری کمپانی گوره کانه بچونه چی تر دلوانیه اگر دلیلی شان هیا اوانی که دلوانیه دلن اگر تلویزیون بو نمونه ببیت زاری کمپانی گوره کان لبر اوی که تبلیغاتی وان دفروشه لبر اوی که ریکلام بو وان نشانده ده باشه چون دلی خلق را دگره چون که اگر خلق چاولی نکن کمپانی کانیش رکلام ندن با تلویزیونه که وابو را گرتنی دلی خلق که با تلویزیون زور گرینگ تره با معنی وی حتی اوی که کمپانی که حوال خلق دوی کمپانی چامس که دل ناو با اولای ده لیر زور به پیچوانه کترم بلام یه چی تره هی لناو راسته با معنی که دل وای هندگ لی میدیا وان میدیا هندگ جاروان هندگ جاروانین نو اوانج نمونه یعنی بو نمونه دو کس لهر سبارت با کردی باشور ل میدیای امریکا دا ایچان نایو شور اگر لبیرم به ایچان گیتینگ و ابزانم
بهرحال ئەوان دەڵێن بۆ وێنە دەڵێن ساڵی 91 جۆرج بوش نەیدەویست یارمەتی بنێرێ بۆ کوردستانی باشوور بەڵام میدیا ئەوەندەی وێنەی ئاوارەی کورد نیشاندا ناچار بوو یعنی ئەوانش بەڵگەی شتیوان هەیە کە میدیا یا لە شەڕی ڤیەتنامدا لە شەڕی ڤیەتنامدا میدیا ڕاستە لە سەرەتادا لەگەڵ دەوڵەت بوو بەڵام دوایە ئەوەی تر بەڕاستی ئەوە منیش بۆ خۆم بڕوان پێ هەیە کە میدیا چۆچی بە دەوڵەتدادا یعنی واداری کرد کە دەوڵەت لە ڤیەتنام بکشێتەوە ئەوەندەی وێنەی سەربازی کوژرا و وێرانی و ئەوە نیشاندا باشە وابزانم ئەو نوام چامسکی کە باست کردووە تارادەیەکیش بۆ کوردەکان ناسراوە چونکو لەو ساڵانەی دواییدا دووجاری سەفەر کرد بوو باکووری کوردستان و چوو بۆ باژێڕی ئامێد و ئەوە لە پەیوەندی لەگەڵ ئەو تێزەی ئێوەدا و ڕەسالەیەک ئێوە کە خوێن بوو وابزانم نامەیەکی بۆ نووسی بوو و لە قسەکانیشیدا زۆر زۆر پۆزیتیڤە بەڵام ئێوە دەردەکەوێت کە هەموو تەسپیتەکانی ئەوتان یعنی بەدڵ نەبێ یعنی چۆن ئەو مەسەلەی چۆن وەکو ئینسانێک ڕێزێکی زۆر بێپایانم هەیە بۆ نۆم چامسکی چونکە من پێم وایە وابزانم گاردیەن بوو ماوەیەک لەمەوبەر وتارێکی لەسەر نووسی پێوت وجدانی وڵاتێک وجدانی میلەتێک کە مەبەستی وجدانی ئەمریکا بوو نۆم چامسکیە بەڕاستی وایە ئەمە من پێم وایە بڕوان بەوەی وەک ئینسانێکی یەک جار مەزنە بەڵام پێم وایە هەندێک لە بۆچوونەکانی زۆر یەکلایەنن تەنانەت بۆ خۆشی چەند جاران تا ئێستا بۆ وێنە دەڵێ میدیای کەنەدی پێشکەوتووترە ئەس قەزام لە لێکۆڵینەوەکەمدا بۆم دەرکەوت کە گلۆبن مێڵی کەنەدی لەگەڵ نیویۆرک تایمز ئەمریکای فەرقێکی نەبوو سەبارەت بەوە بەڵام ئەو پێی وایە باشترە چونکە سیستمێکی تەقریبی سۆسیالیستیمان هەیە لە کەنەدایە با بڵێن ئەو سیستەمی سۆسیالی کە لە سکاندیناڤیا ئەوەش هەیە لە کەنەداش هەیە پێی وایە چونکە لەوێ ئێمە رادیۆ تەلەڤیزیۆنێکی زۆر بەهێزمان هەیە کە دەوڵەت بەڕێوەی دەبا خەڵکیش دیارە دەنگی خەڵکەیە پێی وایە ئەوە باشترە لە سیستەمی ئەمریکایی هەر لە بەرەوەی کە چونکە زۆر نەبووە تا تەبلیغاتی من پێم خۆشە کە وابیر بکەمەوە بڕێک پۆزیتیڤ بم نەختێک لە ڕەخنەی یەکجار زۆر دەترسێم لەبەر ئەوە کە حەز دەکەم هەرچەند ئەو بۆ خۆی پێیوانییە بەڵام من حەز دەکەم نەختێک بۆنی نائومێدی لێدێ پێم خۆشە شتێکی تێدا بێڵمەوە و ڕووناکایی ببینم تەنانەت لە خراپترینیاندا لەوانەیە کە بە ئاشکرایی لایەنگری دەکەن بۆ وێنە لە سیاسەتی ئەگەر سیاسەتەکە هەڵەش بێ دەرەوەی ئەمریکا چونکە هەندێک جار لەوانەیە یەکێک پێی وابێ کە هەموو سیاسەتەکانی دەرەوەی ئەمریکاش هەڵانین باشە لێرەدا یەک مەسەلەش یعنی لەباری منتیقیەوە لەباری لۆجیکالەوە ئەویش ئەوەیە کە سایمە دەبینی دەگەڵ ئەوەش کە ئەو ڕەخنانەی کە ئەو دەهێنێتە مەیدانێ لە بەتایبەتی لە پەیوەندی دەگەڵ سیاسەتی دەرەوەی ئەمریکادا وە شتێکی تازەش نیە یعنی هەر ناگەڕێتەوە سەر ئەو سیستمی بڵێن ئەو ئیدارەی تازەی ئەمریکا لە زمانی کلینتندا هەبوو لە زمانی شەرەویە تامرا ئەو ڕەخنانەی ئەو دەستی پێکردو ئەوانە بەڵام لە عینی حاڵیشدا یعنی هیچ بەرتەنجێک و ئاستەنجێکی لە پێش نییە بۆ کەشتەکانی خۆی بڵێ یعنی ئەوە چۆن پاساو دەدرێت ئەوەی کە دەفەرمووی ئەو دەڵێ هەمووشە لە خزمەت دەوڵەتدا بەڵام سەربەستی هەمووشت دەڵێ بۆ خۆی وەڵامی هەیە بۆ ئەمە لە شوێنێک دەیەوێت قسە بکا قسەکانی بەوە دەست پێ دەکا دەڵێ نیویۆرک تایمز بیستوومە ئەو ڕۆژانە نووسیوێتی یەکێک لە گەورەترین بیرەوانانی دنیایە نۆم چامسکی دەبێت شانازی پێوە بکەین بەڵام خۆزگە پاژماوەکەشی بخوێننەوە نیویۆرک تایمز چی نووسیوە چونکە لە پاژماوەیەوەدا نیویۆرک تایمز دەنووسێ سەیرە کە مرۆڤێک ئەوەندە گەورە بێ ئاوا خراپ سەبارەت بە وڵاتەکەی خۆی بیر بکاتەوە بەڵام ئەوە نانووسن خەڵکی ترەوە باز ناکەن چامسکی پێی وایە سەربەستی بیر و باوەڕ هەیە بەڵام پێی وایە لە ڕۆژاوە مرۆڤەکان ئەوەندە سەربەستن کە پارەیان دەگیرفاندایە ڕادەی پارەی تۆ ڕادەی سەربەستی دیاری دەکات بۆ لەبەر ئەوە کە کاتی خۆشی یەکی تر وتوێ دەڵێ ئەو کاتە تۆ سەربەستی کە بتوانی ڕۆژنامەی خۆت چاپ بکەیت مادام نتوانی ڕۆژنامەی خۆت چاپ بکەیت تۆ سەربەست نی چونکە ڕێگات نەقسە بکەیت چامسکی دەڵێ هەندێک جار
کیچی وقت من سر باست قصب که هندیک جار که ما رخ ندگرین میدیا رخ ندگری لدولا دو حاشیه و نکه که میدیا ما رخ ندگری لدولا جارو بعد دل ناتاره ناتاره رقاب داد چون که اگر آن دش رقان داد ادی او ادعای اما لانچی دموکراسی نو لانچی سر باستین نتونه بیک کوابو جارو بعد دب رقاب ده بلام قد قد او رخنان میدیا لدولت کانی رجای دکه قد قد رخنی بن رتینین بوینه رخنه بوینه سیستمی مثلا سیستمی کپیتالیسم نشه تجربه سوال کرد بلکو مثلا بیل کلینتون کردوی چی ناحزی کرد اوج دل اما هیچ زبرگ ل سیستم نداد شتی آوا جارو برده به هبت باشه او پیوانی ای بلین لگدان و رخنه گرانی گوتار ل او کیسی دا که ایو پیوی چاراونو کارتان سر کردو ل پیوندی دا و دگل او دو روزنامه آمریکایی و وکو باسشون کرد مثلا سرنجی کسی چو وکو چامسکیش راچ شاو ایو پیتان واحی او مسئله لپیوندی لگل گتاری که با کردی ده گتری یا گتاری که با کردی ده نسری یا با کردی در دبردره لبلین به شوازی جور بجوری ای امراضی را گینری گشتی رادیو و تلویزیون و چاپ منی اوانه به لسر روزنامه گری کردی او مسئله چون دکره داب بزندره و او متودی که جی خوب کاتو دکره برای من بش به حال خوام نم کردو بز بیرم لکردو تاوا سرنجیشم داوا بعد دنگو باسوش دیوا بداس خود نیا که تی کوتی ناوش دیا گیتر اگر بدی دیج نی که هر بیلی لیه دکیه و یا لفکری دای دکره بلام چون دکره دبی لسرتا دا اوشتانا سقام جیر بکره مسوگر بکره که بوینا شیوی تی پرو تی نپر پاشان کار کارا و برکار پاسیف اکتیف اوانا بدوزی و لزمانه کده پاشان بزانی وایه بوینه لانگلیزی دا دله اگر پاسیف بیا رستکد او دم کارا او کسی که کرده و کده که دیار نیا دی شاره توا بلام اگر اکتیف بیا لوی او دزانی چه کرده و که کرده و چی بسر چه ناو اوانا اگر ساق بکره ناو دبی بویش دلم دبی یا با بلام دبلوانی دلم دبی بوچی چون که تاستا او رخنه گرانه دق اون دی اگام لبی لنیو اسپانیایی دا کراوا ژاپنی کراوا او همی لو چند سالی دوائی دایا اسپانیایی ژاپنی فرانسوی اوانی که اگام لبی دو کس لیران خریکن به فارسی بیکن که هر دو چند داوی تیزه کمیان کرد بو با ایمیل اوانش خریکن اواده کن به فارسی کوابو بو با کردی نکره باشه یعنی لکردی دا تا او جگه بزن چون که اول زمینه کاری ادبی اوانش دا یعنی بلین لگل اوی که تمنتان زور نیو جوان اوانو بلان به هر حال به ازمونی که درو درشتن هیا لچو را دبه دست ببکره به بوچون ته لو را دست ببکره که هولا تیب گین لو بواره زمان ناسی اوی که بروه با وبکین یا اوی که شیب کین او بزانین بوی نمایکل حالا دی دلا چی بوچونی کامل ناسی زمان لو بواره داد که براستی زور کم شو زور کم کار کرده او برگ شیب که او کامل ناسی زمان چیه بوی که اوی که چاو لزمان بکین چون لکامل گاده بکار دی نگ اوی که هر چاو لو بکین او فاعله و او فعلا کرداره و اوج او برکاره هر اونده بزنی ایوان لجی خوانن چاو لبکین اوانه چکل چلی ورده گره بوینه چه جندرک ایا مو جندرکان زمان و کویک بکار دین جنوبیاو ببیشک نه دی هوی چیه لحوی کان بگرین یا بوی که باشتر لیک حالی بین اصلا مثلا لده بی انگلیزی ده او همو کاره کراو بو اوی که ثابتی بکن هندیک لانی کم هندیک نشان بدن که کات یک جنو پیاوگ لی یک تینا گن نشانه اون نیه که یک خوی لیه چه بی زیادتر بزانه او جونه ده بو زمان یا جاوازه او زمان یا جاوازه بلام هندی چی تر حاتون لو کولینه و دلن نه هر کس جور قصه ده که لروانگی ده صلاحتی خوی همو او جورشتانه وقتی دفعه می زمان جاوازه مبسط اوه که دراستی ده که گیشتینن لأو فاکتا او راستی کن جاوازه نگ اوه که زمان یا او شهل بجاردن جاوازه و شغل بجاردنش جاوازه
تەنانەت ئەو بۆ وێنە کە جەعفەر حوسێن پوور ئەو کتێبەکە کە چاپ کردووە زاراوەی ژنان بڕاستی وایە زۆر زاراوە هەن بەس ژن بەکاری دێن پیاو بەکاری نایەنن هێندێک زاراوە هەیە پیاو دێڵە ژن نایڵە زمانەکان جیاوازن دێ ئەو لێکۆڵینەوانە دەبێ زیاتر بکرێ پاشان کە دەڵێن لە بواری کۆمەڵناسیەوە بابینە ناو میدیاشەوە بزانین میدیا چۆن زمان بەکاردێنێ بۆ وێنە زۆر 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 فەرق دەکا ئەگەر ئێمە بە یەکێک بڵێین بۆ وێنە ئەحمەد ژنی هێنا یاوەکێ بڵێن ئەحمەد زەماوەندی کرد یا ئەحمەد هاوسەری گرت چۆنی دەبێ بڵێ تەنانەت یەکێک کە دەڵ ئەحمەد هاوسەری گرت بۆ گرت ئەدی ئەوی تر چی لەوانەیە بۆ وێنە یەکێک بڵێ زەماوەند کردن زۆر بێلایەنترە هەتا ئەوەی کە ژنی هێنا یا مێردی کرد بۆ مێردی کرد جا ئەوە لە زۆر بواری دیکەدا تەنانەت لە بواری بۆ وێنە مامەستا و قوتابی چۆن دەگەڵ یەکتر قسە دەکەن فێرخواز و فێرکار چۆن دە هەموو ئەوانە مەبەستم کۆمەڵناسی زمان زمان چۆن بەکاردەبردرێ لە کۆمەڵگادا بۆ ڕاپەڕاندنی ئیشە کۆمەڵ باش ئەوەش ئەو لایەنەی دیکە بەڵام یعنی پێتان وا هەیە کە ئەو لایەنە زۆر گرنگە لایەنی دیکەی گرنگی کە بکرێ ئەو پێوانەیە لەسەر بڵین میدیای کوردی دەبێ وانە ساغ بینەوە پاشان کە وانە ساغ بووینەوە بێنین ئەوەی کە پێ دەڵین کەرەسە ئەو شتانێک کە باسم کرد مەسەلە ئەوەی کە بزانی چێ قسەی جێڕدراوەتەوە ئەو کەرەسەیەکە دەتوانین ناوی بنێین ئەوان پێی دەڵێن ڤۆیس دەتوانین پێ بڵێین دەنگ چێ دەنگی دێ لەو دەنگ و باسەدا ئەوە یەکێک لە کەرەسەکانە کەرەسەیەکی دیکە هەرەوەی تێپەڕ و تێنەپەڕ ترانزیتیڤیتی ئەوانە دەبێنی دیاری بکەین دوایە دەبێ فێربین چۆن داتا کۆ دەکەینەوە چۆن زانیاری لە گۆترە بۆ وێنە کۆ دەکەینەوە ڕاندم سامپڵ دەکەین کە نمونە هەڵدەبژێرین بە بێەوەی کە من وام نەکرد بۆ وێنە چاو لێ بکەم بزانم وتارەکانی دەنگ و باسەکانی ساڵی 88 کامەیان لەگەڵ بۆچوونی من دەخوێننەوە من کاری وام نەکردووە من هاتوون بە بێەوەی کە بەلەوە کە بیان خوێنمەوە تازە بە یارمەتی مامۆستاکەم کە بۆی کە تووشی ئەوە نەبم ئەو هەڵە وەسوەسەیە ئەو یارمەتی داوم بۆی کە ژمارەکان لە گۆترە هەڵبژێرین و ئیتر ئەوانە هاتوونە درێ فێری ئەوە بین ئەوەش دەبێ بکەین جااو کاتی بین دەقەکان لێک بدەینەوە بزانین ئەو کەسەی کە هەواڵەکە دەنووسێ قسەی چێ دەژێڕێتەوە و توێژی لەگەڵ چێ کردووە سەبارەت بەو ڕووداوە هەمیشە بیر لەوە بکەینەوە کە بۆ سەبارەت بەو ڕووداوە دەیتوانی دەگەڵ چێ دیکە قسە بکە کە لایەنێک لە ڕاستییەکان باس بکە چونکە ڕاستییەکان لە لای کەس نین لە لای هەموو کەسن بەڵام ئایا بەڕاستی ئەو کەسەی دەنگ و باسەکەی نووسی و کاری کردووە بزانین چەشنە وشەیەک بەکاردێنە بۆ وێنە باسی یەکێک دەکات چی پێدەڵە پێی دەڵە مامەستا بە ناوی چکۆڵە بانگی دەکا بە ناوبانگەکەی بانگی دەکا ئەمانە هەموو گرنگن بۆ نمونە لە لێکۆڵینەوەکەی مندا وا دەرکەوت کە ساڵی 88 سەددام حوسێن پرەزیدەنت سەددام حوسێنە سەرۆک سەددام حوسێن عینی ئەو شتانەی لە عێراق پیان بەخۆیان دەگوت نیویۆرک تایمزی پیان دەڵە بەڵام لە نەکاو ساڵی 91 سەرۆک سەددام حوسێن دەبێتە سەددام یا هەر دەبێتە حوسێن باشە ئێوە دیارە بەداخەوە لە کانادا یعنی ئێمە تەنێ مدیا تیڤی دەتوانن لە ڕێگای ئینتەرنێت و ئەوانەوە ببینن بەڵام ئەگەر ئەو شێوە یعنی ئەو پێوانەیە لەسەر مدیا تیڤی بەکاربێنین تا ئەو جگای کەتو بەرنامەکانت شۆپاندووە یعنی بەرنامەکانت دیوە بە ڕێگای ئینتەرنێت و ئەوانەوە یعنی لەو زمینانەدا بۆچوونت چێ یعنی بۆچوونی ڕەخنەگرانت وەکو بڵین دەستگایەکی میدیای کوردی من بەڕاستی وەکو ئەوە کە دابنیشم داتا کۆ بکەمەوە بە چاوێکی ڕەخنەگرانەی وا چاوی لێ بکەم کە بتوانم ئێستا ئەنجامێکت پێ بڵام وەکو ئەنجام نە هەرو بەڕاستی ناتوانم نەک وەکو ئەنجام وەکو هەروە دیتنێکی گشت بەڵام دەتوانم بە گشتی نەکرد سەبارەت بە میدیا تیڤی سەبارەت بە میدیای کوردی بە گشتی دەتوانم بە جەسارەتەوە بڵێم کەم هەن ئەوانەی لە میدیای کوردی دان و ئەوەندە سەرنج دەدەنە زمان کە وشیاری زمانی خۆیان بن کە بزانن یا بڕوایان بەوە بێ ڕەنگە زۆری بڕوایان بەوە نەبێ زۆر کەس بەڕاستی بڕوای بەوە نییە ئێستا مەسەلە پۆستراکچرلیستێکی وەکو دەریدا پێی وایە لە دەرەوەی تێکست مانا نیە ئەسڵان ینی پێی وایە
من ما في او منيه بلام فلان روزنامه نوس ما بستي او بلا طلع تو چوزاني لو انا هر کس جاوا تيگيشني جوازي هبه او بوچونانش هن بلام دتوانم او بلام مچ عرضم كردي كه زوربه يواني له ميديا كردي دان زور شاري زمانه كان اندلن چي لبر اوي كه تربيت نكرام بوشي وي بلام زور کس شن كه ازمونی پیشوی ادبیان هي ازمونی ترجمان هي ازمونی کاری کوردیان هي اوانه جوازن که به داخوا رادان یک جار زور نه باشه بلم آیا دکری یعنی لبلبر چاوگرتنی بارودوخی چی که بلین هلکوتی چی که گلی کورتی دا هي و به نسبت اوش داود دزگای که سر به گلی کورده یعنی دکری عینی او پیوره که مثلا بو گوواریک یا بو روزنامه که لشرایط آسایی خو دا کرده که لکوملگه دا که دولت چینه تویه و دسالات که عینی اوج لسر مثلا میدیای کردی دا به زندری به بچونی و لروانگ تیوریکو دکره زور چاک دکره یک شتی گرین که کاک حسن جوایا او دیده دی ساندلم اوانه بروان به دید رخنه گرانه نیو پیان وانی زمان او یا شتی چیتره بلان او دیده کم نشم تیدا کردو دل زمان نتنیا رنگ دانوی پیوندیکانی کوملایتی و پیوندی د صلاتیکانه بلکو او پیوندیانه دروز دکاته و دیان ګوره وک اوه مساله من د زانم چه سروکمه وای دا بنی ل کارکم د زانم چه باوا دسمه چه بر پرسمه شوی قصه کردن لګل او لوانی شوی پیوندیکش مان بګوره او دبنا مالج دا پیما به همو مرود تو انا هستی پیپکا شوی جوره کمنال تاولا بووینه دای چی دکایا باو چی دکا لوانه زور بده صلاحت چی گوره تاوی دیپکا بلام لوانه اگه شوی قصه کرند بگوری شوی پیوان دیکت لنکاو منالا پیوا به تو رفیقی یعنی زمان نتنیا رنگ دانوی پیوان دیه کاملایت یکانا پیوان دیه سیاسی کانا پیوان دیه ده صلاحت یکانا بلکو اوانش تازه دکاته و دهان گوره و درسته اندکه جاله بر او برای من با کردی زور زور پیوسته زور باشه که اگزا فرق به داخل وقت من کم ماو برام پیم خوش بو که پرساری اوش بکم که ایوه لزمینه یعنی دوی او ماستر تان که ورگرتوه لچه بوارک ده تانه بردوان بن لسر لکولی نوی بو بانتر و آستی جورتر بو مسئله پی ایچ دی اوش تانه دکتوره او زورم پی خوش بو بردوام بم لسره و به طیبت زور دوستان لطفیان کردو هانی اندام زور مامستام به طیبت دکتر چامسکی که براستی جیشان عزی بو که هیواداری در بریو و چی در بینی لکو تایی دا کرد دریجه بدم بلان بداخه و طبیعت چی خومه پیم خوش شد بگارم پیم خوش شدی تر ببینم شدی تر فیربم بدري جاي جيانم زوشتم غوري و تاستا تن ايشو كارو اوانم غوري و ليرش بلا ليرش ديسان بو دكتوراكم استاخريكم ديسان غوري ما براستي حزدكم تاو لوبكم بزانم تأثيري ساتلايت تلویزيون كردية كان منجيلي كردي بلا لسر چون دقل زمان دجولانه و ايا پروژه چی نتوییان هیا با کرد که بیان هوی به شیوی اتنی چکی لحظه کن زراو کن لیگ نزیک بکنه و دانه به هنگاو حالانن لپیناوی زمانی چی گرتو یان هنگاو حالانن لپیناو کمالگای که چند زراوی هبه چند زراویی بیا کرد توانی پیان بلین چند شیو آخاوتن یان چند زمان اگر حسب کن پیان بلین زمان چونکه او برای من زور زور تأثیری ده بیا نکتنی عبازه لسر زمان بلکو لسر مسئله نتوه دامز راندن درست کرنی نتوه بایش حزدکم لسر و کول مودیسان هر دم هیو بزمان و میدیاکه و بنوستم چونکه براستی زور حزل هر دوچندکم کردیش لیرش یعنی راستا میتودولوژی و تیوری وشتکم گوری و استا لشوینی چیتره بلان دیسان میدیا و کردو زمانه که هر لوین تلویزیونیش باید پیامهای براستی و اگرینگه لبروی که کمالگای کردواری و چی دزانی زور بی نخوندواره به تایبد نخوندواری لزمانی کردی دا بداخوا چونکه بار نبوا
کاتیک بوین استال با کوری کردستان فرگنیه بزمانی کردی دی زربی جماور نخوندوار لزمانی زگمعچی خویده بلام چاول تلویزیون دکا بوی برایم تلویزیون او گرینگایتی بو کرد هیا که چاپمانی لسردمی دامزراندنی نتوکانی رجاوائی دادی جرا باشه که اگزا فرزوزور بخیر بیایی بو راوش تماشاگرانی خوشویست لگل رزدار جعفر شیخلسلامی که زور من پی خوش بو که بانگشتنی قبول کر بوین و لکانادا را تشریفی هات بو هندک لسر تیزکی دوین بو او کسانش که بتوانن بزمان انگلیزی بخوننه و دتوانن با ایمیلی چی که لبرنامه ای راوش در نشاندرا پیوندی بکن با که اگ جعفر رو بو که تیزکیان دست بکنه حتی که راوش چی دیکه لای ایو ما خوش